بە ناوی خوا ئێوارە و هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کورسات و ماڵەکەی هەمووان و بەرنامە پڕ زانیارەکەتان چارە لەگەڵ بەڕێز دکتۆر هیوا ئەبوبەکر حسین پسپۆڕی وردی هەناو هەرس و جگەر و سەرۆکی یەکەمین لوتکەی زانستی هەوکردنی جگەری ڤایرۆسی لە شاری سلێمانی هاتینەوە خزمەتان بۆ قسەکردن دەربارەی ئەم بۆنە زانستیە کە خۆی ڕۆژی 28 حوت لە هەموو دنیا دەستنیشان کراوە بە ڕۆژی جیهانی هەوکردنی جگەری ڤایرۆسی بەدەر لە بابەتە زانستیەکە ئەوم بۆ باس بکە بۆچی 28 حوت پێوترێ ڕۆژی جیهانی هەوکردنی جگەری ڤایرۆسی؟ سەرەتا زۆر زۆر سپاس بۆ بەڕێز دکتۆر هەڵگورد، زۆر سپاس بۆ کەناڵی کورسات، خۆشحاڵم لە بەرنامە جوانەکەتا دەرەکەومە جارێکی تر، ماوەیەکی زۆرە بە دیدارشانەوە، زۆر سپاس دەکەم. ڕێکخراوی تەندروستی جیهانی هەموو ساڵێک ڕۆژێکی داناوە بۆ ڕۆژی ڤایرۆسی جگەر، واتە پێوترێ Viral Hepatitis Day. گرنگی ئەم ڕۆژە لەوایە کە 28 حوتەکە، ئەم تەوقیتەش پەیوەستە بە ڕۆژی لەدایکبوونی زانایەکی گەورە کە پرۆفیسۆر بڵۆمبێرگە کە یەکێکە لەو زانایانەی کە خەڵاتی نۆبڵی زانستی پزیشکی وەرگرتووە بەهۆی دۆزینەوەی ڤایرۆسی جگەر و هەرم زانایە بوو کە ڤاکسینی ڤایرۆسی جگەری جۆری بی دۆزیەوە. بۆیە لەبەر گرنگی ئەم پێگەی ئەم زانا گەورەیە، ڕێکخراوی تەندروستی جیهانی ڕۆژی لەدایکبوونی ئەم زانا گەورەی کردووە بە ڕۆژی هوشیاری و ئاگادارکردنەوە لە گرنگی و لە مەترسییەکانی ڤایرۆسی جگەر لەسەر ئاستی جیهانە. ئێمەش بۆ یەکەمین جار لەسەر ئاستی هەرێمی کوردستان و لەسەر ئاستی عێراق سوپاس بۆ خوا ئەمڕۆ لە شاری سلێمانی لوتکیکی زانستیمان ڕێکخست کە لوتکی زانستی هەرێمی کوردستان بۆ نەخۆشیەکانی هەوکردنی ڤایرۆسی جگەر بە هەماهەنگی لە لەنێوان فەرمانگەی تەندروستی سلێمانی، کۆمەڵەی هەرس و جگەری نەخۆشەکانی هەرس و جگەری کوردستانی و موختەبەری مەرکەزی سلێمانی واتە تاقی گشتی سلێمانی لەگەڵ هۆبەی خۆپاراستنی گشتی لە شاری لە فەرمانگەی تەندروستی سلێمانی و بە سپۆنسەری کۆمپانیای دەرمانی پایۆنیر لەگەڵ ڕێز و سپاسمان بۆیان لەگەڵ کۆمپانیای ئەساینۆ و موختەبەری های کوالیتی کە هیوادارین ئەم لوتکە زانستیە ڕۆڵێکی باش بگێڕێت لە هوشیارکردنەوەی خۆمان، هوشیارکردنەوەی کۆمەڵگاکەمان بۆی بزانین کە ڤایرۆسی جگەر یەکێکە لەو زەنگە مەترسیانەی کە بەردەوام لەناو کۆمەڵگاکەمانا هەبووە و ئەژمێنێ، بتوانین چۆن خۆمان بپارێزین و خۆمان چارەسەری چارەخوازانی بەڕێز بکەین و ڕێگری بکەین لە لە بڵاوبوونەوە و تەشەنەسەندنی ئەم جۆرە ڤایرۆسانە. هاتینەوە خزمەتان لە یەکەمین لوتکەی زانستی هەوکردنی جگەری ڤایرۆسی لە شاری سلێمانی لەگەڵ بەڕێز دکتۆر هیوا ئەبوبەکر حسین کە لە هەمان کاتدا سەرۆکی کۆنفرانسەکەی و لە هەمان کاتدا یان سەرۆکی لوتکە زانستیەکەی و لە هەمان کاتدا پسپۆڕی وردی هەناو هەرس و جگەرە. بەڕاست من چ پێویستەکە ئاو بناسێنم خۆ ماشەڵا خەڵکم لێزانێ. زۆر سپاس بۆ بەڕێز گەورەی خۆتانە. ئێمە خزمەتێکی بچووکمان کردووە هیوادارم بتوانین شتی باشتر کەین بۆ وڵاتەکەمان و بۆ چارەخوازانمان و بۆ بۆ خەڵکی خۆمان شایانی باشترینن هەمیشە. هەر هەبی شایانداریت و باشترینەکانیش ان شاءاللە هەر ئێوەن. دکتۆر ئەم لوتکە زانستیەکە ئەکرێ یەک ڕۆژە تەماشای بەرنامەکەم کردووە بەڵام حەزەکەم لە زمانی خۆتەوە بۆ بینەرەکان باسی بکەینەوە کە چەند وانەی زانستی پێشکەش ئەکرێ و بەنزیکی چەند کەس بەشداری ئەبێت؟ بەڵێ خۆی لە ڕاستیا وەکو لە لوتکەی زانستی هاتووە عادەتەن لوتکەی زانستی یەک ڕۆژە و ئێمە ویستمان ژمارەیەکی چڕوپڕی ئەو پزیشکانەی کە لەم لەم بابەتەیە پەیوەستن بەشدار بن. گرنگی ڤایرۆسی جگەر لەوایە کە تەنها بابەتێک نییە پەیوەست بێ بە پزیشکی پسپۆڕی هەرس و جگەرەوە بۆیە پزیشکانی خۆپارێزیمان بەشدار پێکردووە، پزیشکانی موختەبەریمان بەشدار پێکردووە، واتە ئەوانەی کە لە تاقیگەیە کە دەستنیشانی ڤایرۆسەکە و مەترسی ڤایرۆسەکە بۆ ئێماکەن، پزیشکانی ددان بەشدارن کە ڕێژەیەکی زۆر ئەمڕۆ بەشدارن کە زۆر دڵی ئێمەی خۆش کرد، چونکە ئەوانی ڕۆڵێکی گرنگیان هەیە لەگەڵ ئێمەیا بۆ دەستنیشانکردن و پێزانین و نەهێشتنی بڵاوبوونەوەی ئەم ڤایرۆسە. ژمارەیەکی بەرچاوی کارمەندی پزیشکی و ئەو بەڕێزانەی کە لە بنکە تەندروستییەکانان لە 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 شوێنە چاکسازییەکانیان بەشدار بن. ئێمە ئومێدمان زۆر بوو کە بتوانین ژمارەیەکی زیاتر خەڵک بەشدار پێ بکەین. بۆ نموونە ئەمانویست سیاسییەکان بەشدار بن، ئەمانویست بەرپرسانی ئیداری و سیاسی ئەم حکومەتە بەشدار بن، ئەمانویست مامۆستایانی ئاینی بەشدار بن، ئەمانویست حاکمەکان بەشدار بن. لەبەر چی؟ لەبەرئەوەی ئەمە گرفتی ڤایرۆسی جگەر گرفتێکی زۆر گەورەیە. ئەمڕۆ نزیکەی دە توێژینەوەی زانستی، دە بابەتی lecture پێشکەش دەکرێت و پەنێڵێکی گەورەمان ڕێکخست لە بەینی کۆمەڵێک پزیشکی پسپۆری هەرس و جگەر، پزیشکی پسپۆری دەستنیشانکردن، پزیشکی دان بۆ ئەوی بتوانین بە هەموومان لەم گرفتە گەورە بڕوانین و نەیەڵین زیاتر بڵاو بێتەوە. چونکە وەکو وتم ڤایرۆسی جگەر، ڤایرۆسی هەوکردنی جگەر بە تایبەتی جۆری بی و سی وەکو جەنابی ئیشارەت پێکرد تەنها بابەتێکی نەخۆشی نیە لە بینی نەخۆشێک و دکتۆرا بەڵکو بابەتێک ئەتوانین بڵێن پەیوەندی بە ئەمنی نیشتیمانیەوە هەیە. ئێمە گەر بمانەوێت کۆمەڵگاکەمان بپارێزین پێویستەکان نێڵین نەخۆشیە گوازراوەکان زیاتر بن لە ناویانە ڤایرۆسی جگەری بی و سی و ئەیدزە HIV چونکە ئەم ئەم پەتایانە ئەم ڤایرۆسانە لەسەر ئاستی جیهان بە زەنگێکی مەترسیدار و بە بڵاو بە بە کێشەیەکی گەورە دائەنرێ ئەگەر بێت و سیاسەتێک و ستراتیجێکی باشمان نەبێ بۆ کەمکردنەوەی توشبوونی خەڵک و زوو دەستنیشانکردنی ئەو چارەخوازانی کە ئەم ڤایرۆسانەیە گرفتی ئەم ڤایرۆسە لەوایە کە نیشانەی نییە زۆربەی زۆری ئەو خەڵکانی کە ڤایرۆسی جگەریان هەیە هەتا ئەگەنە قۆناغی بە مۆمبوونی جگەر و لەدەستدانی جگەریان هیچ نیشانەیەکیان نییە بۆیە ئێمە ئەمانەوێت زوو دەستنیشانیان کەین زوو چارەسەریان کەین نێڵین تووشی گرفتی مەترسیدار بن. بەڵێ ئەمەی کە لەبەردەستی منایە policy یاخود fact sheet ە پوختەی زانیاریەکانە دەربارەی هەوکردنی جگەری ڤایرۆسی ڕێکخراوی تەندروستی جیهانی ئاماژە بەوە دات کە دەڵێت بەپێی دوا ئامار بە نزیکەیی 200 میلیۆن 296 میلیۆن کەس لە جیهانە لەگەڵ هەوکردنی جگەری ڤایرۆسی جۆری بیە ئەژین. وەکو جەنابیشت ئاماژەت پێدا زۆرینەی زۆری ئەمانە دەستنیشان ناکرێن هەتاوەکو ئەگاتە حاڵەتی بەمەمبوونی جگەر. بەڵێ. لەوانەیە لە وڵاتی ئێمە تۆزێک دەستنیشانکردنەکە زووتر بێت لەبەر هەندێک پشکنین نەکرێت کە لەوانەیە وڵاتەکانی تران نەکرێت. هەر بۆ نمونە ئاو بە خۆشبەختیە بینن بەڕێز. بەڵێ زۆر گرنگە. ئێمە لە هەرێمی کوردستان کۆمەڵێک هەنگاوی زۆر گەورە نراوە و بە تایبەتی لە شاری سلێمانی کۆمەڵێک شت بوو کراوە بە یاسا ئەبێ کە هاوڵاتیان جێبەجێی بکەن. بۆ نموونە پێش ئەنجامدانی هەر جۆرە نەشتەرگەرییەک و چارەسەرێکی پزیشکی لە خەستخانە تایبەتیەکان و حکومیەکانە ئەبێ پشکنینی ڤایرۆسی جگەر بکرێت. لە هەر پێش هەر ئەنجامدانی پرۆسەیەکی دەموددان ئەبێ بکرێت. پێش پرۆسەی هاوسەرگیری لە شوێنە چاکسازیەکانە لە هەموو ئەم شوێنانە ئەبینین پشکنین بۆ هاوڵاتیان ناکرێت ئێمە تا بتوانین زۆرترین ژمارە دەستنیشان بکەین زۆر زۆر باشترە بێ سەرەنجامین چارەسەرەکەمان هەر بۆیە ڕێکخراوی تەندروستی جیهانی پڕۆژەیەکی گەورەی داناوە پڕۆژەی NOhep واتە بەرەو نەهێشتنی ڤایرۆسی جگەر لە ناو ناو بەشەریەتە ڕێکخراوی تەندروستی جیهانی ئامانجی ئەوەیە لە ساڵی 2030 کە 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 ئەو بەروارەی دەستنیشان کردووە حکوومەتەکان ڕێکخراوەکانی ناحکومی، موئەسەساتی تەندروستی، پزیشکان، ڕاگەیانکارەکان هەموویان بەشدار بن لەوەی کە بتوانین 90% ژمارەی تووشبوون بە ڤایرۆسی جگەر لەسەر ئاستی جیهان کەم بکەینەوە. ئەوە ئەو ئامانجەیە کە ڕێکخراوی تەندروستی جیهانی دایناوە کە بۆ ساڵی 2030 کە پێوترێ no hepatitis واتە بەشەریەت گۆی زەوی ڤایرۆسی جگەری تیا نەمێنێ. بە چی تیا نامێنێ؟ بەوەی بتوانین زوو دەستنیشانیان کەین. 90% یان کەم بکەینەوە و 65% ی مردن بەهۆی هەوکردنی ڤایرۆسی جگەر نەیەڵین. ئەمەش خۆی لە چەند لە چەند هەنگاوێکە ئەبینێ. ئەمە خزمەتی ئەو کەم ئەوە بکەم. هەر لێرە ئاماژە بەوەدا کە دەڵێت 58 ملیۆن کەسیش لە جیهانە لەگەڵ هەوکردنی جۆری سیا ئەژین. بەڵێ. 296 یان لەگەڵ بیا ئەژین، 58 یان لەگەڵ سیا ئەژین. یانی تەقریبەن ئاوا کە سەیری کەی 345 ملیۆن بەڵێ تەقریبەن. 345 ملیۆن بەڵام ئەگەر بەراوردێکی بی و سیەکە بکەین نزیکەی یەک لەسەر سێ یان یەک لەسەر چوارێتی سیەکە لەو ژمارەی کە دەستنیشان کراوە ئەگەرچی باس لەوە کرا کە هێشتا بڕێکی زۆر هەیە کە دەستنیشان نەکراوە من پرسیارەوە لە جەنابی دکتۆر هیوا بکەم ژمارەی سیەکە بۆچی کەمترە لە بیەکە؟ لەبەرئەوەی شێوازی گواستنەوەی بی و سی جیاوازترە لە هەنێ خاڵە. بۆ نموونە شێوازی گواستنەوەی بی لە ڕێی پەیوەندی سێکسیەوە بەقوەترە بی عەفو لە ڕێی پەیوەندی سێکسیەوە بەقوەترە لە دایکەوە ئەگوازرێتەوە بۆ کۆرپەلە، بەڵام جۆری بی جۆری سی کەمتر ئەگوازرێتەوە لە ڕێی پەیوەندی سێکسیەوە و لە ڕێی لە دایکەوە ناگوازرێتەوە بۆ کۆرپەکان. کەوابێ ڤایرۆسەکە خۆشی کەمە و مێژووی دەرکەوتنی ڤایرۆسی بی مێژوویەکی درێژخایەنی هەیە. هەڵبەت و جۆری ڤایرۆسەکان جیاوازن. ئەم پەیامەت بۆی بۆ خۆی بگا تەنها سێکس نییە کە ڤایرۆسی بی ئەگوێزێتەوە. نەخێر نەخێر ئێمە ئەبێ ڕوونی بکەینەوە بۆ هاوڵاتیان زۆر گرنگە یەکێ لە ئامانجەکانی ئەم لوتکە زانستیمان ئەوەیە کە ئێمە ئەمانەوێ مەسەلەی social stigma لەناو کۆمەڵگا نێڵین. نەنگی کۆمەڵایەتی. نەنگی کۆمەڵایەتی نێڵین کاتێک کە هاوڵاتیەک گەنجێک کەسێک تووشی هەوکردنی ڤایرۆسی جگەرە بێت بە نەنگی کۆمەڵایەتی یان بە social stigma سەیر نەکرێت چونکە ئەم ڤایرۆسە ڕێکارەکانی گواستنەوەی 50% یان زیاتریە بریتیە لە گواستنەوە لە دایکەوە بۆ کۆرپەکەی. کە لە ناو کۆمەڵگای ئێمەیە، ئێمە کۆمەڵگایەکی ناوەندین، واتە intermediate ین. بەپێی ئامارەکانی ڕێکخراوی تەندروستی جیهانی، کۆمەڵگای عێراقی نزیکەی 1% بۆ 5ی کۆمەڵگای عێراقی هەڵگری ڤایرۆسەکەین. کەوابێ ڕێژەیەکی زۆر لەم ڤایرۆسە لە دایکەوە ئەگوازرێتەوە بۆ بۆ نەوەکانی. بۆیە ئەمانەوێ ئەو خاڵە سلبیانەی لەسەر ئەم ڤایرۆسەیە لابەرین. یەکێ لەوانە وەکو وتم social stigma یە کە ئەمانەوێ خەڵک شەرمی نەمێنێ، خەڵک بە بە عەیب و عار سەیری ئەم ڤایرۆسە نەکات، چونکە خۆی ئەم ڤایرۆسە عەیب و عار نییە، بۆ ئەوەی زوو بچێت دەستنیشان بکرێ و زوو بەرامبەرەکەی و کەسانی دەوروبەری کوتان وەربگرن. جگە لە کاری سەرجێیی کردن، ئەکرێت لە ڕێگەی خوێن و دەردراوەکانی زێ و دەردراوەکانی چووکیشەوە بگوازرێتەوە. بەڵێ. دروستە؟ بە تەئکید. جگە لەوە ئەمەوێت لە باتی ئێوە پرسیار لە دکتۆر هیوا بکەم کە ئایا لیکیش ئەم نەخۆشیە ئەگوازێتەوە؟ بە ڕێژەیەکی کەم ئەگوازرێتەوە بەڵێ، ئەگەر بێت و ڕێژەی ڤایرۆسەکە لە خوێنی ئەو کەسەیا زۆر زۆر بێ و ئەو کەسەی کە بەرامبەرەکەی برینێک یان کێشەیەکی ناو دەمی هەبێت و بێتە هۆی ئەوەی چونکە ئەم ڤایرۆسە لە ڕێی خوێنەوەیە ئەگەر لە ڕێی خواردن و خواردنەوە ناگوازرێتەوە ئێمە زۆر جار ئەمە ئاسان ڕوونەکەینەوە بۆ کەسوکار. ئا بەم شێوەیە لێ بکەم زۆر جار باسی ئەوە کرێت ئەڵێ دەکرێت لە ڕێگەی پزیشکی دانەوە بگوازرێتەوە بەڵام بۆ لە ڕێگەی کەوچکی مەتەمەکانەوە ناگوازرێتەوە خۆ کەوچکی مەتەمەکان تاقیم ناکرێن. لە ڕاستیا یەکێک لەو بابەتانەی کە ئێمە زۆر تەرکیزمان کردەوەیە کە ئێمە ئەبێ ئەو ترس و دڵەڕاوکێی هاوڵاتیان بڕەوێنینەوە کە بەرامبەر پزیشکی دانی خۆمان هەیانە. هەر برادەرەکانی خۆشت دروستیان کردو ببورە نامێ بڵێم خۆت چکە زام کە خۆتی تیانیت. بەڵێ ئێمە چکە هەمیشە ئاماژە ببورە هەمیشە ئاماژە بۆ دەین ئەڵین لەبەر کە کەسێک نەبووە بە باشی دیفاع لە دکتۆری دان بکە هەرچێک بۆ خسویانتە ملی دکتۆری دانەکە نازانم هاوڕێ یا دژڕای لەگەڵ وان. ئێمە ئێمە زۆر تەئکیدمان لەوە کردووە لەم لوتکە زانستیە کە پزیشکانی ددان بەشێک نین لە گرفتی گواستنەوەی ڤایرۆسی جگەر هەڵبەتە ئێمە باسی لایەنە زانستەکەی پزیشکانی دانی خۆمانەکەین کە پێم وایە لە شاری سلێمانی بە تایبەتی ئاستی خزمەتگوزاری پزیشکی دان لە ئاستێکی زۆر باڵایە و هەموو پزیشکانی دان بە تایبەت ئەوانەی کە پزیشکن کە بەشێکی زانستی کاری پزیشکی ئەکەن ئیشی دانەکەن ئەزانن کە کە ڕێکاری دەستنیشانکردن و گواستنەوەی ئەم ڤایرۆسە بریتیە لەوەی کە ئەبێ هاوڵاتیان پشکنیان بۆ بکرێ و ئامێرەکانیان بە شێوەیەکی باش تاقیم بکرێ لە ڕاستی هۆکاری گواستنەوەی ئەم ڤایرۆسە تەنها تەنها ئەو لایەنە کەمە نییە کە خەڵک لێ ترسێ کە وەکوتم ئەبێ و ترسیان بڕەوێتەوە کە ئەمە ئەسڵەن پەیوەندی بەوەوە نییە ئێمە زۆر زۆر چالاکی خراپترمان هەیە لە کۆمەڵگاکەمانە کە زیای کردووە مەسلەی تاتوو مەسلەی کوتان کە بۆتە دیاردەیەکی زۆر بەربڵاو ئێستا لە ناو کوردستانە و بەشێک لەو کەسانەی کە ئەم کارە ئەکەن هیچ موئەهیلاتی زانستی و پزیشکیان نییە و ئەو هاوڵاتی بەڕێزانەش ناچنە بنج و بناوانی ئامێرەکانیان چ جۆرە ئامێرێ بەکارێنێن ئایا تاقیم ئەکرێ و ئایا لێپرسینەوە و چاودێری پزیشکی و یاسایی هەیە لە ناو هەرێمی کوردستانە هەر بەڕاست دیاردەی بۆ تاتووکردن هیچ مەسەن تاتووی برۆ یان تاتووی لەش جەستە هیچ بەدواداچوونێک هەیە بۆ مەسەلەن هیچ بەداخەوە کۆنترۆڵێک هەیە؟ بەداخەوە ئێمە لە کوردستانا ئێستا لەگەڵ پێشکەوتنی بارودۆخی کرانەوەی هەرێمی کوردستان و هاتنی ژمارەیەکی بەرچاو لە گەشتیار و لە خەڵکی تر هەنێ دیاردەی قێزەوە لە ناو کۆمەڵگاکەمانا زیای کردووە دیاردەی لەشفرۆشی دیاردەی بەکارهێنانی مەوادی موخەدەرات مادە بێهۆشکەرەکان دیاردەی تاتوو بە شێوەیەکی نایاسایی هەنە دیاردەی کۆمەڵایەتی وەکو پەیوەستە بە مەسەلەی کەڵەشاخ و ئەو بابەتانەی تر، ئێمە لەگەڵ ئەم دیاردانەیە تێبینیمان هەیە کە ئەگەر بە شێوەیەکی زانستی بکرێ لە ڕاستیە زیادبوونی ئەم دیاردانە ئەبێت لێپێچینەوەی یاسایی هەبێ و ئەبێت چاودێری پزیشکی زۆر باشی هەبێ و ئێمە بەداخەوە هەر لەم لوتکە زانستە زانیمان کە لە بەشێک لە لە شوێنەکانی دەرەوەی سلێمانی بۆ نمونە لە هەڵەبجە بۆ نمونە لە ڕانیە خەڵکانی پزیشکی پسپۆری چاودێری پزیشکی گشتی خۆپارێزی لێ نییە. ئەگەر لەو لە هۆبەی خۆپارێزیان نەبێ پزیشکی پسپۆڕ نەبێت چۆن ئەتوانین برەو بە بە چاودێری پزیشکی بین لە ڕاستیا کێشەی گەورەمان هەیە لە ساڵۆنەکان لە دەلاخانەکان لە لە زۆر چالاکی ناپزیشکی لە خەڵکانێک ئەنجامی دەن با لە کەڵەشاخە دکتۆر تۆزێک بوەستین کەڵەشاخە گەرچی دیاردەیەکە پێشتریش ئەکرێ هەبووبێت، بەڵام لە دوای پێغەمبەرەوە درودی خوای لەسەر بێ بۆ بە سوننەت و ئەو خەڵکەی کە کەڵەشاخەکەن تا ڕادەیەک ئەکرێت جۆرێک لە ئیلتیزامی دینیان هەبێت وەکو سوننەتێک جێبەجێ بکەن ئەگەرچی ئەکرێ سوودی تەندروستیشی هەبێ. بە دڵنیاییەوە. هەرچەنە دڵنیام تۆش هاوڕای لەگەڵ ئەوەی کە تۆ ئەتەوێ خوێنەکە لە لەشت درکەی بڕۆ بیبەخشە بۆی چوار کەس ڕزگار بکەی لە کاتێکا خوێنی کەڵەشاخ فڕێ ئەدرێ. مەبەستی هێنانەوەی بابەتی کەڵەشاخ لێرە ئەو بەڕێزانەی کە ئیلتیزامی دینیان هەیە ئەگەرێکی زۆر زۆر دوورە کە لە دەرەوەی ماڵ کاری سەرجەوی بکەن و ئەگەرێکی زۆر زۆر دوورە کە تاتۆش بکەن چکە تێبینی ئاینی زۆر زۆر لەسەر ئەو بابەتە. بەڵام من سەرم سوڕما لە بەرنامەی پیشوو خاتوو دکتۆر ڕۆژگار باسی وتی تازە کەیسێکمان دەستنیشان کردووە کە لە ڕێگەی کەڵەشاخ گرتنەوە تووشی هەوکردنی جگەری ڤایرۆسی بووە. ژمارەکان بەرەو سەرەوەن لەگەڵ کەڵەشاخە؟ ژمارەکان زۆر کەمن، خۆشبەختانە ئەوەی ئێمە ئاگامان لێبێت زۆر زۆر کەم لەو نەخۆشانە بەهۆی کەڵەشاخەوە تووشی ڤایرۆسی جگەر بوون. بەڵام هێشتا هەر ئێمە ئەگەرە. تێبینیمان هەیە. بەڵێ. ئێمە وەکو وتمان تێبینیمان لەسەر پرۆسەی کەڵەشاخ نییە، بە پێچەوانەوە خۆمان بە background ێکی ئاینیمان هەیە و هانی هاوڵاتیان ئەدەین کە هەر جۆرە چالاکیەکی پزیشکی بکەن ئەگەر سوودی بۆ بۆ تەندروستیان هەبێ. یەکێ لەوانە کەڵەشاخە. کەڵەشاخ ئەبێ بە شێوەیەکی زانستی بکرێ و ئەبێ ئەو کەسانەی کە ئەم کارە ئەکەن لەلایەن وەزارەتی تەندروستی و لەلایەن ئەو خەڵکانی کە پەیوەستن بەمەوە ڕێک بخرێتەوە. هەر کەسێک خۆی نەکا بە پسپۆری کەڵەشاخ و پسپۆری بەناو پزیشکی نەبەویەوە کە شتێک نییە بەو ناوە ئەگەر بێنە وردەکاریەوە، بەڵکو کۆمەڵێک خەڵکن کە تیجارەتی پێواکەن. ئەو خەڵکانی کەم ئەم کارە ئەکەن پێویستەکە ئامێرەکانیان باش باش تاقیم بکرێت، پێویستەکە بابەتی یعنی لە ڕووی زانستیەوە بە جوانی چاودێری بکرێن بۆ ئەوی کە ئەو مەوادانی کە بەکارێنن مەوادی disposable بێ، واتە یەک جار بەکارهاتوو بێ و پاک پاک جاری تر بەکاری نێن و ئەگەینە ئەگەر بێت و بە شێوەیەکی زانستی بکرێ پێم وان نییە هیچ گرفتێک بۆ تەندروستی هاوڵاتیان دروست بکە. وەکو هەموو چالاکیەکی تری پزیشکی کە ئەگەر بێت و بە شێوەیەکی زانستی نەکرێت کارەساتی گەورە دروست دەکات. ئێستا ئەمڕۆ کە تەواوی لە کۆنفرانسەکە ئەگەر پێت بڵێم دکتۆر هیوا بڕۆین بێک و کەڵەشاخ بگرین یا بچین بتڵە خوێن بین کامیانەکەی؟ من بۆچوونی خۆم وایە و من وا تێگەشتوم لە سوننەتی پێغەمبەری ئیسلام درودی خوای لەسەر بێ کە کاتێک لە کاتی لە 1400 ساڵ زیاتر لە ئێستا هانی مسلمانان یاوە کارێکی پزیشکی بکەن، ئەمە بابەت درگایەکی کراوەی بۆ بەجێهێشتوون، پێی وتون بڕۆن خوێن ببەخشن، خوێن لە خۆتان دەرکەن وەکو ڕێگەیەکی چارەسەر. ئا لەم ساتەوەختەیە کە لە وڵاتی ئێمە ژمارەیەکی بەرچاو نەخۆشی سەلاسیمیامان هەیە، نەخۆشی هیمۆفیلیامان هەیە، کۆمەڵێک دیاردەی ڕۆژانە کارەساتی حادیسە و فیشەک تەقاندن و بریناربوون ڕووئەدا، ئەگەر تۆی هاوڵاتی ئەتەوێت بە شێوەیەکی زانستی و بە شێوەیەکی دینداری خۆت سوود لە خوێنەکەشە وەربگرێ، بەڕای من بڕۆ خوێنەکەت ببەخشە. من شخصی خۆم لەگەڵ کەڵەشاخام و پێم وایە کەڵەشاخ پەیوەست نییە تەنها بە کوردەوە. و ئەمە دیاردەیەکی جیهانییە و بینیمان لە و لەم ئۆڵمپیاتەشە ئەیبینین کە چەند وەرزشەوان ئەو دیاردەیە جێبەجێ ئەکا. بەڵام ئەگەر تۆ بتوانی بەهۆی خوێنەکەی خۆتەوە، ئەگەر گرفتی تەندروستی نەبێت تەبعەن ڤایرۆست نەبێ، ژیانی هاوڵاتیەک لە مردن ڕزگار کەی، من لەگەڵ وایم ڕێ خوێن بەخشیت. ئەو کاتە بەشێکی زانستیش ئەکرێت و ئەگەری گواستنەوەی بە دڵنیاییەوە نەخۆشیش کەمترەکاتەوە. بە سپاسێکی زۆرە بۆ بەڕێز دکتۆر هیوا ئەبوبەکر حسین. زۆر سپاس. سەرۆکی یەکەمی لوتکەی زانستی ئەو کرنجگەری ڤایرۆسی لە شاری سلێمانی کە لەگەڵمان بوو وچانێکی کەم و گەڕێنەوە خزمەتتان. سپاس دکتۆر. دەستی خۆش بێت. ماندوو نەبی. دووبارە سڵاوتان لێبێ، هاتینەوە خزمەتتان بۆ درێژەدان بە بەردامەکانمان دەربارەی یەکەمین لوتکەی زانستی هەوکردنی جگەری ڤایرۆسی لە شاری سلێمانی. با سوپاسێکی زۆرەوە بەڕێز دکتۆر بڕیار عزەدین پسپۆڕی نەخۆشیە گوازراوەکان بۆ جارێکی تریش میوانە لە چارە، هەڵبەت تۆ خۆ ساحێب ماڵی. زۆر سوپاس. سوپاس بۆ هیلاکییەکە سە لە کۆتای لوتکە زانستیەکە ئێمە عزەتی جەنابتین، ئەزانم ماندووی، هەوڵین پرسیارەکان کورت کەینەوە و پوختیشی کەینەوە. سوپاس بۆ بەڕێزت. سوپاست دەکەم. پرسیاری ئەوە بکەم ئەم بابەتە کاتیەوێ بوداش فەرموویەتی گەورەترین هەڵە کە مرۆڤی کاوەیە کە وازانە کاتی هەیە کات فریە بەخۆ ڕاییە بەڵام ناتوانانی بیکڕی ڕاست کە ڕۆژ جارێکی تریش ناگەڕێتەوە لە ڕۆژێکە کە ئەمڕۆ لە سبەینێ زۆر تاکو ئێستا لێریت لەگەڵ هاوڕێکانت قسەم کرد هەنێکیان لە سەرەتا هەنێکیان لە ناوەڕاستی لوتکە زانستێکە بەڕێزت تاکە کەس و کۆتا کەسیشی کە لە کۆتای کۆنفرانسەکە لە کۆتای لوتکەکە قسە ئەکەیت بەڕاستی کاتەکەی هێنا؟ بێگومان وەکو باسمان کرد ئەم لوتکە زانستیانە و ئەم کۆنفرانسانە بەردەوام پێویستە زانستی پزیشکی بەردەوام لە بەرەو پێشچوونایە بەردەوام پێویستەکە up to date بین لە هەموو جیهانە بەردەوام research ئەکرێ لەسەر تازەگەریەکان ئێمەش بەشێکین لە جیهان و پێویستەکە دانەبڕین و دوانەکەوین لە زانستە پزیشکیەکان. بێگومان لەم لوتکانەیە چەندین پزیشک و ئەوانەی کە بەشدار ئەبن چی لە خیبرە و experience ی خۆیانەوە بێت چ لەو research انەی کە لە وڵاتانەوە وەرئەگیرێ زانیارە تازەکان پێشکەش ئەکرێ و موناقەشە ئەکرێ لە ئەخیرا کە باشترین proposal باشترین پێداویستی دابین بکرێت چ لە ڕووی. خۆپارێزیەوە چ لە ڕووی تاقیگەیی و پشکنینەوە چ لە ڕووی چارەسەرەوە. بێگومان لەم لوتکەیەشا چەندین research ی تازە و زانیاری تازە باس کرا و دوای ئەمەش هەر لێرا تەواو نابێ کە پێویست دەکا proposal بنووسرێ و تەقدیمی سەرووتر بکرێ بۆ ئەوەی ئەو کەموکورتیانەی کە هەمانە بتوانین بە باشترین شێوە کەموکوڕیەکان پڕ بکەینەوە و باشترین خزمەت پێشکەشی هاوڵاتیان بکەین. لە بەرنامەی پێشووە دکتۆر ڕۆژگار سەلیم ڕۆژگار عەبدوڵڵا سەلیم قسەی کرد دەربارەی ئەو کارانەی کە ئەکرێت لە خزمەتگوزاری بۆی کە ڕێگە بگرین لە گواستنەوەی نەخۆشیەکە لە نێوان هاوسەرانە و لە دایکانەوە بۆ منداڵەکانیان. دکتۆر زمناکۆ ئەزمەڕ باسی لەوە کرد کە ئێمە چۆن کار بکەین پزیشکانی ددان quality کارەکانیان بەرنە سەروترە وەک بەشێک لە پزیشکانی مەسەن ژنان و مناڵ بوون ئێسقان قوڕگلوت و گوێ چکە هەموو ئەمانە ئەکرێ هۆکاری مەترسی بن بۆ گواستنەوەی نەخۆشیەکە و پێش جەنابیشت لە مەڵقەیە جەنابی دکتۆر هیوا باسی لەو بەڕێزانە کرد کە بەشدار بوون لە لوتکە زانستێکە حەزەکەم بەڕێزت باس لە بابەتە زانستەکەت بکەی پێشکەشکردنەکە دەربارەی چی بوو و گرنگی ئەم پێشکەشکردنە بۆ ئامادەبووان و بۆ بینەرانیش چییە؟ بەڵێ بەنسبەت ئەو presentation ەی کە من هەم بوو من وەکو پسپۆر لە نەخۆشیە گوازراوەکان و لە مایکرۆبایۆلۆجی لە بواری دەستنیشانکردنی با بڵێین نەخۆشیە مایکرۆبیەکان کە ڤایرۆسی ژێکێکە لەمە و ڤایرۆسی جگەریش کە ئەم لوتکەیە تایبەت بوو بە ڤایرۆسەکانی جگەر هەرچی ئەو شیکاریانەی کە بە ڕۆتین هەیە و ئەکرێ باسمان لێوە کرد بەڵام لەوە مهمتر چەند شیکاریەکی زۆر تایبەت هەیە کە با پێی بڵێن پێوترێت novel biomarker یا ئەو biomarker انەی کە تازە وەکوتم بەردەوام بە دوای شتی تازەیە ئەگەڕێن بە تایبەتی بۆ ڤایرۆسی جگەر جۆری بی سێ جۆر با بڵێین biomarker ی تازە هەیە کە نەک بەس بۆ دەستنیشانکردنی ڤایرۆسەکەیە بگرە بۆ follow up ی نەخۆشەکانە ئێمە ئەو نەخۆشانە کە تووشی ئەو ڤایرۆسە ئەبن پێویستەکە دەرمانی دژە ڤایرۆس و چەندین دەرمانی تریان نەدرێتێ بۆ چەند مانگێک وەکو هەڵامەتێک وەکو ڤایرۆسێکی ئاسایی نییە ئەمەش پێویستی بەوەکە متابعەی بکەی بزانی ئەم ڤایرۆسە کەی ڕێژەکەی یەتە خوارەوە کەی ئەتوانی ئەم دەرمانە واز لێبێنی بیوەستێنی لەبەرەوەی هەموو دەرمانێک با بڵێین ئەعرازی جانبی یا side effect ی هەیە یان با بڵێین چەند شتێکی لاوەکی هەیە کە نەخوازراوە بۆیە ئەبێ کەمترین کۆرس بدرێ بە شەرتێک ڤایرۆسەکە لەناو بەرێ. بۆیە ئەو شیکاریانە زۆر زۆر گرنگن کە باسمان کرد و هیوادارین لە زووترین کاتا ئێمە داوا ئەکەین کە ئەو شیکاریانە بێتە وڵاتی ئێمەش کە بتوانین دابینی بکەین بۆ ئەوەی لەگەڵ با بڵێین پزیشکانی تایبەت بە هەرس و جگەر کە کاتێ نەخۆشێک ئەبێ بە نەخۆشی درێژخایەن بتوانن متابعەی بکەن و لە کاتی گونجاوە ئەگەر دەرمانەکە پێویست نەبوو بدرێت لە زیایە نەیدرێتێ و ئەگەر پێویست بوو هەنێ جار پێویستەکە دەرمانەکان بگۆڕن هەنێک لەو ڤایرۆسانە با بڵێن جیناتەکەی ئەگۆڕێ ئەو دەرمانە پێویست ناکات دوو مانگ سێ مانگ بیدرێتێ کە ئیسفادەی لێ نەکا، شیکاریش هەیە بۆ ئەوانەش کە با بڵێن resistant پەیاکەن بتوانین چارەسەرەکان بگۆڕین بە دەرمانێکی تر کە سوودی لێ وەربگرێ. ئەم چار ئەم جۆرە پشکنینە نوێیانە کە فەرمووت فەرمووت لە وڵاتی ئێمە نییە. بەڵێ. نزیکترین وڵات کۆ هەیەتی؟ خۆی بەڕاستی لە وڵاتە ئەوروپییەکان و لە بەریتانیا و لە ئەمریکا دایم زۆرترین با بڵێن research و بەدواداچوونی تازە لەو وڵاتانە ئەکرێ. هەندێکیان هێشتا لەژێر research ان، یەک دوانێکیشیان لە چەند وڵاتێکی ئەوروپی ئێستا خراوەتە بەر ئەوەی کە با بڵێین approval ی دراوەتێ کە بکرێت خۆیان هەمووی چوار پێنج ساڵە کە دابین کراون لە دەرەوەش بەڵام زۆر دڵخۆشکەرن زۆر با بڵێین ئەتوانرێت ئیسفادەی زۆر زۆری لێ بکرێ. لە نەخۆشی چوک و کۆرۆنایە تا ڕادەیەک نوێ تا ڕادەیەک نا زۆر نوێ چونکە بەراورد بە نەخۆشەکانی تر بڵێن ئێمە لە 2020 ەوەی تر کۆرۆنا ئەناسی بەڵێ ئەو کاتە فەحسەکە ئەکرا ئەوەی کە لە هەمووی باوتر بوو چیلکەکان هێنایان کرد بە لوتی نەخۆشەکە لە پشتی قوڕگی نمونەیەکیان وەرەگرت و ڕاست ئەو کاتە لە کۆرۆنا ئەوترا positive negative ڕاست هەیەتی نیەتی وایە بەس وابزانم لە هەوکردنی جگەری ڤایرۆسیە ئەم گوزارشتە ڕاست نییە زۆر جیاوازە بێگومان ئێمە با بڵێین دوو جۆری سەرەکی شیکاری هەیە بۆ ڤایرۆسی جگەر. جۆرێکیان screening test ە کە ئێمە بە دوای ڤایرۆسەکە ئەگەڕێین بەبێ ئەوەی دڵنیابین ئەم نەخۆشە ڤایرۆسەکەی هەیە یان نییە وەکو باس کرا. سەنتەری هەر procedure ێکی پزیشکی یا سەنتەری دان یا سەنتەری جوانکاری یا ئەوەی تاتووی تیا ئەکرێ ئەمانە هەمووی risk ی گواستنەوەیان هەیە لەبەرەوەی بریناربوون دروست ئەبێ دەرزی بەکار ئەهێنرێ ئەمانە هەمووی پێویستەکە screening بکرێ بەبێ ئەوەی بزانین ڤایرۆسەکەی هەیە ئەگەڕین بە دوایە چەند شیکاریەک هەیە تایبەتە بەم بەمانە کە فەحسی با بڵێن سەریعی پێ ئەوترێ فەحسی دژەتەنەکانی پێ ئەوترێ دوای ئەوە یینە سەر confirmatory test واتە فەحسی تەوکیدی کە کاتی ئێمە ئەم فەحسانە ئەکرێ و positive ئەیا لەوانەیە لە سایا سە positive نەبێ پێویستەکە لە سایا سە دڵنیا بینەوە کە بە هەنێ فەحسی تر وەکو فەحسی جینات بە PCR ئەکرێ یاخود هەنێک با بڵێن bioblot هەیە کە بۆ تەکیدی ئەکرێت. بەنسبەت ئەوەی کە بەڕێزیشت باسی کرد تەنها positive و negative نییە ئێمە وتمان پێویستی بە چارەسەری چەندین مانگ هەیە لەبەرئەوە پێویستەکا بزانین ڕێژەی ڤایرۆسەکە لە خوێنا چەنە بۆ ئەوەی بەپێی ئەوە دەرمانەکەی بۆ زیا بکرێ یا کەم بکرێ یان بەردەوام بێ یا بەردەوام نەبێ. جگە لەوانەی کە دەرمانیان هەیە هەر بە شێوەیەکی گشتی لە screening ەکەیە. بەڵێ. ئەوەی کە من هەر لە فەحسەکان ئەیبینم نووسراوە detectable، not detectable یان in range، without range ئەوە لە زمانە زانستیەکە کە بۆ تۆ تێگەیشتنی ئاسانترە. مەبەستەکەم ئەوەیە کە ئەکرێ کەسێک کە فەحست بۆ کرد جارێ نەوعێک پێڵن rapid test ئەوەی تۆزەم بە strip ئەکرێ کە خوێنەکە خوێنەکە ئەکەن بەسەریا ئەمە ئەکرێ پشتی پێ بەستی؟ نەخێر وەکو پشت بەستن ناتوانین پشتی پێ بەستین بە خوێنەکە لە کەسەکە وەربگیرێت و بخرێتە جیهاز بێگومان ئەو پشکنانی کە ئەکرێتە ناو جیهازەکە و کە ڕاستیەکەیە کە پشتی پێ بەسترێت نرخەکەی چۆن چۆنیە لە تاقیگە ئەهلیەکانە ئەزانم لە شوێن بۆ شوێن ئەیگۆڕێ بەڵام بە شێوەیەکی گشتی بڵێن عادەتەن ئەوەیە کە ئەینووسین ئەمە viral screen ە کە hepatitis B و C و ئەیدزە تقریبا لە چەند بۆ چەندێکە بۆ خەڵک؟ ئەگەر ئێمە باسی با بڵێن هەر سێ ڤایرۆسەکە بەیەکەوە بکەین hepatitis B و C و HIV range ەکەی لە بینی 15هزار بۆ 30 هزارەیە بۆ هەرسێکیان کە تەنها با بڵێین دژەتەنەکانی فەحس بکەین ئەویش لە ئامێرێک بۆ ئامێرێک ئەگۆڕێ کۆستەکانی لەوانەیە فەرق بکە بەڵام تەنها بەوە ناتوانین حتا بەوەی جیهازەکەش لە سایاسە ئێمە ناتوانین بڵێن positive ە یان negative ە هەتاکو یا با بڵێن ئەگەر بشڵێن positive ە ئەبێ بزانین لە چ مەرحەلەیەکە ئەم کەسە دژەتەنی فەحسەکەین ئەم دژەتەنە لەوانەیە ئێستا نەخۆش بێ و active بێ و بیگوازێتەوە بۆ کەسێکیکە لەوانەشە ئەمە بووبێ بە بەرگری لەشی ئەو کەسە، بەڵام ڤایرۆسەکە خۆی active نەبێ، کەواتە پێویستمان بە فەحسی تەئکیدی هەیە کە وەکو وتم bioblot هەیە و PCR هەیە. بێگومان PCR گرانترە، cost ی زیاتر ئەکەوێ. بەڵام ئەوە بۆ هەموو کەسێک پێویست نییە. بۆ هەموو کەس پێویست نییە و خۆشبەختانە لە حکومیش لە تاقیگەی تەندروستی گشتی ئێستا بەردەستە کە هەر بە پرۆتۆکۆڵیش ئێمە ئەگەر کەسێک hepatitis B یا C یا HIV positive بێ ناتوانین یەکسەر بە کەسەکە بڵێین تۆ positive ی لە تاقیگە ئەهلیەکان نابێ بوترێ ئەبێ بۆ confirmation بنێرێتەوە بۆ تاقیگەی تەندروستی گشتی و لەوێ بە چەند ڕێگەیش کە فەحسەکرێ پاشان ئەگەر positive بوو بە خۆی ئەوترێ و هەروەها بەشی خۆپارێزیش بەشی خۆپاراستنیش ئاگادارەکرێتەوە بۆ ئەوەی بتوانن follow up ی بەردەوامی بۆ بکەن. یەکێک لە ڕێگە باشەکان بەتایبەت لەناو کارمەندانی تەندروستیە ئەو بەڕێزانەی کە لە ئارایشگاکانا کارەکەن پزیشکان و تاکو کۆتای و کەسانی کە بەرکەوتنیان لەگەڵ خوێنە هەیە بە ئاوای ناو بنێین گشتی حتا لە سەرتاشخانەکانیش بریتە لە بەکارهێنانی کوتان پێکوتە ڕاست بۆ نمونە ئێمە کاتی خۆی کە خوێندکار بووین لە کۆلێژی پزیشکیدا پێکوتەمان کرد من کە تازە تەخەروج بووم دیسان پێکوتەم کرد نزیکەی دە ساڵە بێ پێکوتەم نەکردووە بەڵێ ئێستا کەسێکی وەکو من من هەر پێش سێ هەفتە عملیات کرام فەحسی ڤایرۆساتەکانم نارد وتیان negative ە باش ئەمە معنای ئەوەیە کە ئیتر پێویستمە پێکوتە نییە یان فەحسێکی تریش هەیە بۆی کە بزانم ئایا پێکوتەی تازەم پێویستە یان نە باش خۆی بەڕاستی کە باسی پێکوتە یا باسی ڤاکسین بکەین ئێمە وتمان پێنج جۆر ڤایرۆسی جگەرمان هەیە جۆری A کە نامێنێتەوە زۆر هەرچەند ڤاکسینی هەیە و لە مناڵایە هەر لە پرۆگرامی vaccination ا ئەیاندرێتێ ئەوەی کە مهمە زیاتر بۆ گەورە جۆری B و جۆری C یە کە بەهۆی بریناربوون و بەهۆی نەشتەرگەری و خوێن وەرگرتنەوە تووشەبین و کارمەندە تەندروستیەکان و پزیشکان و هەرچی لە بواری تەندروستیا کار ئەکات هەر هەمووی پێویستەکا ڤاکسین وەربگرێ و شیکاریش هەیە بۆ ئەوەی بزانی کە تۆ توانای بەرگری لەشت چەنە ئەتوانێ بووپارێزێ لەو ڤایرۆسە یان نا چونکە ڕێژەی هەیە. anti HBS ی پێ ئەڵێن و شیکاریەکی ئاسانە و هەرزانیشە ئەکرێ هەموو کەس ئەتوانێ ئەو فەحسە بکا بزانێ بەرگری لەشی بۆ ڤایرۆسەکە هەیە یان نا. ئێمە بە تایبەتی باسی جۆری بی ئەکەین چونکە ڤاکسینی بی ئێستا بەردەستە تا ئێستا hepatitis C ڤاکسینی بەردەست نییە بەڕاستی. بەڵێ. ئەوەی کە بەڕێزت باست کرد لە جۆری بی کە کاتی ئێمە ڤاکسین وەرەگرین بۆ یەکەم جار سێ جورعەیە یەکەم با بڵێن لە خاڵی سفر دەرزی وەرەگرین دوای مانگێک دەرزیەکی تر دوای شەش مانگ دەرزی تر بەپێی زۆر research ی لەسەر کراوە لە بینی دە ساڵ بۆ 20 ساڵ لەوانەیە ئەم بەرگریە بمێنێتەوە هەرچەنە خەڵکیش هەبووە لە پێ ساڵە نەیماوە لەبەرەوەی لە کەسێکەوە بۆ کەسێککە ئەگۆڕێ بەڕای من هەچ کەسێک کە لە بواری پزیشکیە ئیش بکە پێویستەکە کە ڤاکسینیشی وەرگر بەلایەنی کەمەوە دوای دە ساڵ بچێ فەحسی بەرگری لەشی خۆی بکا ئایا بەرگریەکەی بەشی ئەوەنە بەرزە کە بیپارێزێ یان نا ئەگەر هەر بەرز بوو پێویست ناکا ڤاکسینی تر وەربگرێ ئەگەر بەرگریەکەی دابەزی بوو ئەتوانێت تەنها یەک booster dose وەربگرێ پێویست ناکا سێ جار وەری بگرێتەوە یەک دەرزی ئەکرێ و immunity ەکە یا بەرگری لەشی زۆر زۆر بەرز دەبێتەوە بە تەواتی ئەیپارێزێ. بە شێوەیەکی گشتی ئەو ڕەقەمە چەند دەرچێت باشە؟ دە international unit per mL lower limit ە یانی لەوە کەمتر بێ ئەبێ ڤاکسین وەربگرێتەوە لەوە تا زیاتر بێ باشتر ئەیپارێزێ. بە شێوی تر لێکدانەوەی هەیە هەر بە international unit international unit با بڵێن unit ێکی عالەمیە کە دانراوە anti HBs با بڵێن ئەو دژەتەنەیە کە ڤایرۆسەکە نایەڵێ بچێتە ناو خانەی liver ەوە نا با بڵێن خانەی جگەرەوە باشە ئەی پارێزێ لەوە ئێمەش کاتی کێشەمان هەیە ڤایرۆسەکە کە چوە ناو جگەرەوە لەبەرەوەی لە جگەرە بنەبڕ نابێ ئەمێنێتەوە لەبەرەوە ئەو دژەتەنە هەچ کاتێ لە خوێنە لە دە international unit per mL زیاتر بێ ئەو کەسە پارێزراوە لەو نەخۆشیە. زۆر گرنگە بەلام و پرسیاری ئەوە بکەم ئەو بەڕێزانەی کە لە خواردنگەکانە کارەکەن شتێکیان بۆ دروست دەکەن پێڵێن هەوێی سەحە. بەڵێ. ئەم ناسنامەی تەندروستیە فەحسی ڤایرۆساتی تیایە؟ بێگومان ئەوانە هەمویان کوتانیشی تیایە؟ کوتانیشی تیایە بە تەئکید ئەبێ هەمویان سەردانی بەشی خۆپاراستن بکەن بێجگە لە ڤایرۆسی جگەر و ئەوانە ئەوانەی کە تووشی با بڵێن حومەی ماڵتا و گرانەتا و ئەوانە ئەبێ فەحسی ئەوانیان هەمووی بۆ بکرێت چکە خواردن لەوانەیە ڕێگەی گواستنەوەی hepatitis جۆری بی و سی نەبێ بەڵام چەندین ڤایرۆس و بەکتریای تر هەیە کە لە ڕێی خواردنەوە ئەگوازرێتەوە. پرسیاری ئەوەم زۆر لەلا مەبەستە ناسیاوێکم دوکانی ترشاتیان هەیە. بەڵێ. خۆش دەزانین ترشات هەمووی چەقۆ و جنینە. وایە ڕاستە. لە هەموو جارێکیش جنینە ئەگەری وێت و دەستی خۆت ببڕی. تەبعەن. هەمان شت بۆ دوکانی گەسەکان، هەمان شت بۆ دوکانی کەبابەکان، چونکە ئەمانە هەموو جنین و بڕینی تیایە. ئەو بەڕێزانە وەکو لایەنە تەندروستیەکەی بۆ خۆیان پێکوتەیان بۆ کراوە دژ بەم ڤایرۆسانە؟ خۆی لە ڕاستیا پێویستەکە هەمووی بۆی بکرێ بەڵام دەستورەکە هەیە یان نیمە؟ بۆ هەموو پیشەوەرەکان بۆ هەر هەمویان ئەبێ کارتی سەحیان هەبێ. کە کارتی سەحی بوو معنای ئەوەیە کراوە؟ بەڵێ بەڵێ. باش ئەگەر بۆ نمونە ئێستا کەسێک کرێکارە لە یەکێ لەو شوێنانە لە خواردنگەیەکە لە شوێنە کرێکارە ئێمە ئابینێت و باسم قساناکەین ئەگەر بێ فەحسی بەرگریەکەی بکا بۆی کە بزانێ بەرگری لە لەشا هەیە دژ بەم ڤایرۆسە یان پێویست بە پێکوتەی تازەکە یان نە بچێ بۆ کوێ باشە؟ هەم لە تاقیگەی تەندروستی گشتی هەیە ئەتوانێ بێت. ئەوە چوار پێنج هەزارێکی تێچێ فەحسەکە هەر گران نییە. ئەوەنەیە وابزانم کەمتریشە هەر ئەوەنەیە و هەروە ئەشتوانێ یەکسەر سەردانی بەشی خۆپاراستن بکا لەوێش هەم ئەتوانێ شیکارەکەی بۆ بکرێ و هەم ڤاکسینیش یەکسەر ئەتوانێ وەربگرێ. ئاستی تاقیگەکانمان هەم لە حکوومەت هەم لە ئەهلی لە چ شوێنێکان بۆ دۆزینەوە و دەستنیشانکردنی هەوکردنی جگەری ڤایرۆسی؟ بەڕاستی لە ئێستای ئەتوانم بڵێم زۆر باشە بە شێوەیەکی گشتی ئێمە وەکو تاقیگەی تەندروستی گشتی زۆربەی شیکاریەکانمان دابین کردووە ئەوەی کە با بڵێن commonly یا با بڵێن بە شێوەیەکی گشتی ئەکرێت هەروەها لە ئەهلیەکانیشا بە هەمان شێوە چەندین تاقیگە هەیە کە زۆربەی شیکاریەکانی هەیە بەڵام وەکو باسم کرد لایەزال چەند شیکارییەک هەیە کە لە وڵاتانا بەرەو پێش ئەچن و شیکاری زۆر تازەتر یەت کە ئەتوانێت جێگەی هەنێک لە شیکارییەکان یا هەنێک کەم و کورتیەکان بگرێتەوە بەداخەوە ئەوانە هێشتا دابین نەکراوە وەکو لە لوتکەکەیا باسمان کرد و ئیشەڵا proposal تەقدیم ئەکەین کە بتوانین ئێمەش دابینی بکەین بەڵام بە شێوەیەکی گشتی زۆر باشە هەرچەنە جارجار وەکو هەموو با بڵێین بوارەکانی تر کە ئیتر کێشەی بودجە ئەبێ و کێشەی دابینکردنی مەواد ئەبێ لەوانەیە کەم و کورتی دروست ببێ ئەگینا لە ئاستی زانستی و لە ئاستی ئامێر و لە ئاستی کادری پزیشکی زۆر باشین. یاخوا هەر باش بن. زۆر سوپاس بۆ ئێوەش. دوا پەیامت بۆ هاووڵاتیان چییە دەربارەی هەوکردنی جگەری ڤایرۆسی؟ وەڵاهی ئەوەی کە زۆر زۆر مهمە خەڵک. تا ئەتوانێ خۆی وشیار کاتەوە، خۆی بپارێزێ، زۆر ئاساییە کە بچێ ڤاکسین وەربگرێ، ئەمە هیچ عەیبەیەکی تیا نییە، بە عەکسەوە خۆپارێزییە. مناڵ پێویستەکات لە زووەوە کوتانەکانی پشتگوێ نەخرێ، چونکە بە تایبەتی جۆری بی و جۆری سی کە بی با بڵێین ڤاکسینی هەیە، هەتا لە زووترەوە خەڵک بیگرێ کێشەی لە گەورەیا زۆر زیاتر ئەبێ کە خوا نەخواستە بۆ پەککەوتنی جگەر و سەڕەتانی جگەر و ئەوە بچێ. ئەگەر با بڵێین ئەو کەسانەی کە ئەیانەوێ بڵێن مناڵیان ببێ و دووگیان ببن پێویستەکە فەحس بکا بۆی ئەگەر خۆی هەیبێ هیچ نەبێ بەشیۆنە چارەسەر وەربگرێ نەگوازرێتەوە بۆ مناڵەکە کە هیچ گوناحێکی نییە لە دایک بێ بە ڤایرۆسێکەوە. سەنتەرەکان با بڵێن کە باسمان کرد سەنتەری تاتوو ئەوانە با پشتگوێی نەخەن، شیکاری بکرێ و خۆیان و کەسوکاریان و خەڵکەکان بپارێزن، با بڵێین دەلاکەکان، سەنتەری پزیشکیەکان هەموویان، موهیمترین شت با لە هۆشیاری خەڵکەکانەوە دەست پێکا کە بتوانین بەشی ئەوەنە هۆشیاریان هەبێ و ئەگەر کەسێکیش لە ناو عایلەکەیا ڤایرۆسی جگەری هەبوو پێویست ناکا بە شێوەیەکی زۆر نامۆ تەعامولی لەگەڵا بکرێ وەکو کەسێکی ئاسایی ئەو ڕێگە خۆپارێزیانە چیە خۆپارێزی تیا بکرێ و ئەوی تر ئەتوانێ وەکو کەسێکی ئاسایی بژی لەگەڵ یەکترا. بە سوپاسێکی زۆرەوە بۆ دکتۆر برار عزەدین سوپاس بۆ بەڕێزتان. پسپۆری نەخۆشیە گوازراوەکان کە لەگەڵمانا بووی. بە ئیجازەی دکتۆر بەرنامەکەتان بۆ دووبارە کورتەکەمەوە لە دوو ئەڵقەی ڕابردووە. هەوکردنی جگەری ڤایرۆسی نەخۆشیی بڵاوە، تەنها لە وڵاتی ئێمەیان نییە. لە سەرتاسەری جیهانا نزیکەی 400 ملیۆن کەس دەستنیشان کراون بە هەوکردنی جگەری ڤایرۆسی و لەوانەیە ژمارەیەکی زۆر زیاتریش نەما ڤایرۆسەکە لە لەشیانا بژیت و هێشتا نیشانەکانی دەرنەکەوتبێ. زیاتر لە نیوەی ئەو بەڕێزانەی کە دەستنیشانکراوی هەوکردنی جگەری ڤایرۆسی جۆری بین لە دایکیانەوە وەرەگرن لە کاتی دووگیانیە و بە تایبەتی لە لوتکە زانستیەکەی ئاماژە بەوەشدرا کە بڕێک لەو خەڵکانە لە کاتی جەنگی ئێران عێراقا بەهۆی برینداربوونی زۆر و نەبوونی پاکژی وەکو ئێستا لە ڕێگەی دایکیانەوە وەریان گرتووە. باوترین ڕێگەکان بۆ گواستنەوەی هەوکردنی جگەری ڤایرۆسی بریتییە لە کاری سەرجێیی، گواستنەوەی خوێن، برینداربوون و دەردراوەکانی لەش تژای لە ڕێگەی چووک یاخود لە ڕێگەی زێوە بێ، بەڵام مانای ئەوە نییە هەر کەسێک کە دەستنیشان کرا بەم جۆرە ڤایرۆسە خوانەخواستە کارێکی بەدڕەوشتی ئەنجام دابێ، بەڵکو دەکرێت تەنها لە ڕێگەی تاتوکردنێکی برۆ یاخود دانانی نینۆکێکی سناعیەوە یاخود لە کاتی چارەسەرێکی پزیشکیا لە شوێنەکە کە پاکژیەکەی باش نەبووبێت توش بووبێت. ئەو شوێنانی کە دەکرێت ئەم ڤایرۆسانە بگوازنەوە هەموو جۆرە شوێنەکانی چارەسەرکردنی پزیشکیە لە برایان و خوشکانی ئەوانی کە بینگە یاخود نۆڕینگەیان هەیە کە کاری دەرزی لێدانەکەن کاری تەداویەکەن و کاری نەشتەرگەری بچووکەکە لە لابردنی بالوکەوە تاکو کۆتاییەکەی و بۆ پزیشکانی قوڕگ و لوت و گوێ، پزیشکانی ژنان و مناڵبوون، پزیشکانی ئێسقان، پزیشکانی دەم و دان. هەموو ئەمانە ئەگەر پاکژی کارەکان ڕانەگرن دەکرێت شوێنێک بن بۆ گواستنەوەی نەخۆشیەکە. لەبەرئەوە دڵنیا بن کە ئەچنە شوێنێک، شوێنەکە پاکژ بێ، بنەماکانی پاکژی تێدا بێت و ئەوەی کە پێویستە بۆتان جێبەجێ بکرێت. خوا نەخواستە لە حاڵەتی دەستنیشانکردنتان بەم ڤایرۆسە لە نێوان هاوسەرەکانە، ئەگەر ژنەکە یاخود پیاوەکە هەر کامێکیان دەستنیشان کرا، دەکرێ ئەوەی تر پێکوتە یاخود ڤاکسین وەربگرێ و جگە لەمانە پێکوتە یاخود ڤاکسین بۆ هەموو کارمەندان و پزیشکان گرنگە و بۆ هەموو بەڕێزانی کە لە کارێکا کار دەکەن کە پەیوەندی بە خواردنەوە هەبێ و پەیوەندی بە جنین و بڕینەوە هەبێ و هەروەها ئەو بەڕێزانی کە لە ئارایشگا و سەرتاشخانەکانا کارەکەن. هەتاوەکو ئەڵقەی داهاتووی بەرنامەی چارە بە خواتان ئەسپێرم. ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیای کورسا قۆڵ فەرموون. شەوتان شاد و خواتان لەگەڵ. سپاس دکتۆر. زۆر سپاس. دەست خۆش. ماندوو نەبی.